Slatan evet. Mən rəşaxım. Slatan evet. Mən rəşaxım. Məqlə video göstərdə bəsi motion graphics imkritkəsiyə. Lə video da بسی وای دکن، در ویدیو پیش تو دارم انجام بوده که سه ویدیو دکن هر چیز شما فکر کردی دوید که سه نمونی موشن گرافیکس باز دکن که کار یکی میان لایف اکشن دوید و حتی لایف موشن گرافیکس تیه به لایف اکشن لایف اکشن تیه ویدیوی ریکورد دکن و دو عده این نه پروگرامی افتر فکر یا خود سیما فوردی یا خود هر دو چیان یا سافتویر کنید تر ایشی لسر دکن این کاری گرافیکی تکل دکن کاری دوی میشمانده بیتو کاری سی میشمانده بیتن لکاری که مودس پیدا کن که کاری که لایف اکشن ده بیتن لیو ویدیو دا چی رون دکمو لیو ویدیو دا رونی دکمو که تو چون ویدیو که ویدیو اگر ریکوردت کردو ده هینی تناو پروگرامی افتر افیکت ایشی لسر دکن یا خود سینما فوردی پیروید دکم که چون رندر که یا سینما فوردی با فیزیکال بی یا خود با اکتین بیتن و پیروید بی که چون ایشکان رندر دکه دهی نه افتر افیکت به همان شوا کاری کمپوستینگی بوده که بلان کمپوستینگی که زور به دیتیل نیه لبرای به دیتیل به براستی پیویسته که من به 3 ساعت به 4 ساعت دب نیشم یعنی ریکورد کم ویدیو که لیتی بلاکم ولی برای کاری که توزه خیره دکم لکاته که کمپوستینگی که توزه دکم لوی پیویس نکات نوانه مثلا ارکتان شهر زیتن هی بلی افیکت کن و لخیره که نکن توان توزه سولت سلویب کن و سبر تریب کن و رای بگرین لفشنان اینکا ازانن ایشی لسر دکن یعنی که پیویستان پیده بیتن توان افیکت کن بکر بینن اوشتانی که خودتان دزانن کراوه بین تنها اوشتانی بیتن که من بکری دینم هر وقت باسم کرد ویدیو یکم تابعه دبه به ویدیو که لایف اکشن هم لایف اکشن واتا سی واتا اما ویدیو یک ریکورد دکن واتا دیمانه یک بستروش دک به من چومه تا لای قلات لای قلات ویدیو یکم ریکورد کردو هم اوجه توان لشوین تر تعقیب کنو بونو مونا بلا مالی خوتان ایتر ببیرو که خوتان چشتی که زوان تان پی بکرتن اتوان تعقیب کنو من لای قلات من بجاردو هم دەمەوێت لە لای قەڵات چەند شتێکی لەو جۆرەی تێدا بێ وەکو یعنی بۆ نمونە نەهەنگ لە ئاسمان بەفڕان یاخود کیساڵ یاخود ماسی و شتیوە دەمەوێت شتێکی لەو جۆرە دروست کەم ئەوەش هەر بەشێک کارەکە لە کارەکانی مۆشن دیزاین من ڤیدیۆکەم ڕیکۆرد کردووە کە بە مۆبایل ڕیکۆردم کردووە ئێوە ئەتوانن بە کامیرا ڕیکۆردم کردووە بە مۆبایلیش ڕیکۆردم کردووە ئێوەش ئەتوان بە مۆبایل ڕیکۆردی بکەن بەڵام گرنگە کە کوالیتێک چی بەرزی هەبێت تاوەکو بە جوانی ئیش لەسەر بکرێت سەرتا چینە ناو پرۆگرامی ئافتەر ئیفێکت لەوێ ئەو فایلە ڤیدیۆیەکەوە ئیشمانە سەری کردووە تا ڕیکۆردمان کردووە ئەی هێنین پێویستە لەسەرمان کەوە بیکەینە وێنەی واتە جێ پی جی سکوێنس بێتن واتە هەمووی وێنە وێنەی بن تاوەکو لە ناو پرۆگرامی سینما فۆردی ئیشی لەسەر بکەین پێویستە لەسەرمان کەوە کاتەکەی دیاری کراوە بکەین واتە ئەو کاتێکی کەوا دەمانەوێت من دەمەوێت لەسەر شەش چرکە کارەکە بکەم و هەروەها دەمەوێت ستابلایزی بکەم واتە ئەو جووڵە و حەرەکانی تێدا نەیهێڵم و بە شێوە جێ پی ئی جی ڕێندەری بکەم و بیهێنمەوە ناو پرۆگرامی سینما فۆردی لەوێن دەرێ ئەو کامێرایی کەوا بە هەمان شێوە بەکاراتوە بە هەمان شێوە کامێرای لە ناو سینما فۆردی دروست بکەم و ئیشی لەسەر بکەم لە سینما فۆردی مەسەر بەشی مۆشن تراکەر دوایە فول سۆلڤی دەکەم ئەو جێ پی جیەکان هەموو فۆتۆیەکان ڕادەکێشم سینما فۆردی ئۆتۆ بەخۆی هەموو شتێک دروستەکە پێویست بۆ ناکات تۆ بیکەی ئەگەر شارەزایەکی باش دەبێت ئەتوانی شتی زیاتر تێدا بکەی بۆ نمونە دیتێڵەکان جوانتر دەربخەی بەڵام بۆ ئەو کارێکەوە من دەمەوێت بۆ ئێوە پیشانی بدەم ئەوەندە بەسە ئێوەش ئەتوانن کاتی زیاتری لەگەڵ بەردنە سەر و ئیشی زیاتری لەگەڵ بکەن هەر وەک دەبینن هەموو پۆینتەکان هەمووی ڕێندەر کردووە بەو جۆرە ئێمە پێویستەکە ئەو ئۆبجێکتێک کەوا باسم کرد بۆ نمونە ئەو نەهەنگانە بهێمەناو پرۆگرامی سینما فۆردی فایلەکەم بە شێوازێکی ئەلیمبیک واتە هەموو ئەنیمەیشن کراوە و حازرە دەیهێنمە ناو حازرم کردووە ئەهێنمە ناو سینما فۆردی لەوێن دەرە تێکشتێری ئەدەمێ و جووڵەی مۆشنی ئەدەمێ و کاری لەسەرەکەم و هەروەها لەناو فۆلدەرێکدایێنم ئێوە ئەتوان کاری لەسەر بکەن شتی جوانتری پێ دروست کەن بابەتی جوانتری پێ دروست کەن ئەو بیرۆکانێکەوە خۆتان هەتانە لەبەرەوەی لە ڤیدیۆکانی ڕابردوو داوەتان کردبوو کە
او فعلا كوا اتوانم بكاري عندي هنا بو ايوج دايبنيم اگر شتاك كوبي رايت لسر نبوات ابو هيز دزگاك نكري اسانا توانم دايبنيم هر وكو امنا هانغا و هر وها فيديو كشي اسا يك خوم كردومو اتوانم بو ايوج دايبنيم ملي ردا بطاعتي بابتا كان روناكا مو كسيدا كمو تيناكم والله مو كبرت صارونيك لنا بروجرام سينما فوردي هر وك انيميشني كلكو انيميشني كلكو بالو يعني جسمي نهانغا كم كردو بلان بيستا كالا شوينك بتزولي بو شوينك يتر او اخوم استا مانوال لي رديكين كي فريمي بي ادين يا كبي كان سان دانا مانا اما من سان دانيك ما وقت يك دانا مناوتن بيستا كا دانا بدانا ايشي لسر بكينو كي فريم يام بدينو بيان زولين لنا او دورو بريكا ريكورد مان كردوا واروها الراندوم ايش بيت نواتا زولي كي شانن كي كان فرق هي بيتا كو زيات الحز بالراس تقين ايش تاك بكريت بوزورا من زور بدي تيلوش تاك ناكم واتا بخيراي كم اتواني كاتش زياتري لترخام كي زياتر خريشي بيت لبونم من لشوين دري دابن لشوين دري زوانه لتزيغا زوانه بتشيوازك بيتن او بیرو که خود تانه اتوانن ایشی لسر بکنو بیرو که تازه تری بخنه نو من سی سوار دانه یک حزده کم بکر بینم و تا سی سوار دانه نهانگ بین لآسمان دا ملب کن لآسمان دا بفران ملب کن اینجا نازم چی کامه اینا بلا هم حزده کم اوم نهانگان لآسمان دا ملب کن اوک بلینه او دریا اک دان آسمان اکا بشکل دریا اک اوان ملتی داده کم تاوی جولی اوشته او فایلی که واد نهنگا که وک باسم کرد زولا که اماده کرده بلان پیوسته که اول لگو ویدیو خودتان که واده تانوید بی گنزینن که تک که کیفریمی پیدین پیوسته لسر مهم کیفریم مکان باش شیوه واتا لای او نبتن ایزی انو ایزی آو توشتیوه نبتن همی سترایت بیا واتا بطاعتی یعنی لو شونی دست پیده که تا او شونی کتایی پیدتن وستاني هسته دانه بيتن الراب وستي وات هسته بكي كا نهانگا كا اوسته چونك اگر ايزي انو ايزي اوتي هبيد واتا او كيروانا واتا لكاتي انيميشن او لبابت يكي بوتان رونده كمو او كيفيرو يمانا فرقيا انسيو بتشيوازي بكار دينو بتشيوازي كتوانا اول يرده باسي دكم يكا بيكا كيفيرو يمي تنها پوزيشنم بيان داوا تنها زولا واتا لبشت قلاطا وا دين برو بيشو بولاي كاميرا كا دين بو او يدر كون بو جورا لكي فريمي صفر و دعا بو كي فريمي صو بانجا انيميشن يان بيدين ارسان دي دور تربي ابي انيميشن اكي واتا موداي زولا كي كم تربي لبراوي ارسان دي دور تربي تن نابي زور نزيبي واني لنزي كنا بي مثلا بس سريع بزولين تسكو اما بالريال اشناكن واتا اشتاكن لواني زو زور ريال نبن بالاموكو قيادني بيروكا كيا باماشي حزا كم توزك اوزو سورانيان بيو ديار بي اونا هنگانا بو ام بس اتوان روتيشن بكال بين بلام روتيشن ليرا دا توزك برقي ان سوران سير كان يعني توزك رقا واتا يعني تن بكامل ازولي او ني بلاي كل شي بشي ازيك بيتو شونا كان تري مثلا دستو اواني بزيابي بو او موديفاير بكارين مشكا تويستا تويست بو زورا شفتي لغا دا اقرم بو او راز بيتا جير اوبجيكتي كا خوم دميوتا و بيويستا كا او تويست بوكسا او بوكسا شيني كا لدورو باري نهانجا كا دروستا بي بيويستا كا لغل زولي نهانجا كا واتا لغل بادي نهانجا كا بي زولم استا غر سير بكين ابينين كا بشيواز يكي ناري كا واتا سورانا كي بشيواز يكني كا خوم اندمانو كاري لغل بكين بو زورا اي سورانين و هر وها فيت يكين واتا بيت او نهانجا بطاواتي بكيوتنا او چوار گوشا خدشینی که و درست من کردو بو اوی اوشتی که و دمانویتن بجوانی درستی بکن هر وقت بینن بو جورا اواد دو بزانه وقت تنها تویستکه ایزولین مواتا لسر اپشنی تویستکه ابی دستکاری سایزی نهانگه بکم نک لسر نهانگه که چوکا دو مودیفایری زیوازن باش شیوه یا گر سیر بکن امالی را دا کی فریمک ادیت باوزوه را
کلکەکەی لە تقریبا لە شوێنی خۆیەتی بەڵام سەر و ملوویتر بارچەکان کەی بە شێوازیەکی ترە جوڵێنێ بەو شێوازم دەویست بە هەمان شێوە ئەتوانین ئەمە بەکاربێنینەوە بۆ نەهەنگەکانی تر بەڵام پێویستە لە سەرمانکەوە نەهەنگەکان بخێنێ ناو ئەو چوار گۆشەیە ببینی ئەو شوێنی کەوا نەهەنگەکەی لێیە ئەو چوار گۆشە شینەیکەوە دروستمان کردووە بەو جۆرە ئێستا بێ ئەو نەهەنگەشیان بجووڵێ ئەوە نەخێرەمەیان هەونیە دێینە لای ئەمە یەکەمیان هەوە زۆر باشە وەکی فرێمەکانم ڕڤێرس کردەوە کی فرێم یەکەم هینا کۆتایی کۆتاییەکەش مێناوە یەکەم تاواکو پێچەوانەی ئەو نەهەنگە بێت کەوا لە یەکەمەکەی دیارە لە پێشەوەیە واتە جیاواز بن واتە هەموویان وەکو یەک یەک ئەنیمەیشن و یەک جووڵەیان نەبێتن بەو جۆرە ئێستا ئەنیمەیشنمان داوە بەڵام پێویستە کە تۆزێک ڕاستری بکەین من لێرەدا بە خێرایی کارەکانەکەم واتە بە شێوازێکی سەریعی ئەکەم بۆ ئەوەی هەم توتریاڵەکە زۆر نەخایەنێ ئەو فێرکارێکەوە دایانێ و هەمیش ئێوە تەنها مەبەستن گەیاندنی بیرۆکەکەی و کە چۆن کارەکاکرێ ئێوە ئەتوانن کاتی زیاتری لەگەڵدا بەسەر بەرن واتە ئیشی زیاتری لەسەر بکەن تاوەکو کارەکە ینی جوانتر دەچێت چەند زیاتر خەریکی بشی جوانتر لە دەست دەرەچێتن زیاتر ئەو غەڵەت و ئەو شتە ناشرینانی کەواتەیاندایە ئەیان دۆزیتەوە و پلازیان دەکەی بەو زۆرە ئێستا هەستەکەم تەقریبن وا خەریکە تەواوە بەڵام پێویستەکە چی بکەین ئێمە ئەو ماتریاڵانەی پێشتری خۆیەتی من بە ئۆکتین ڕێندەریەکەم و بە هەروەها بە فیزیکەڵش لێردا بە ئۆکتین دیکەم بۆ کەسانی کەوا ئۆکتین بەکارهێنن بە هەمان شێوە بە فیزیکاڵ بۆ ئەو کەسانی کەوا ئۆکتینیان نییە توانن خەڵکی ئەوانی کە پلەگینی ئۆکتین بەکارناەن ئەتوان بە فیزیکاڵ بشکردن یەکەم جار بە ئۆکتین ماتریاڵ هێنین دواتر ئیمێش تێکشچەر ئەو تێکشچەرانەش هەمووی لەناو ئەو فایلدا هەیە کە دایانم لە دیسکریپشنی ڤیدیۆیەکەدا بەو جۆرە یەکە بەیەکەی ئەو تێکشچەرانێکەوە هەیەتی بۆ نمونە تێکشچەری دیفیوزە واتە ئەو ڕەنگێکە هەیەتی و تەواوی تێکشچەرەکانی تریشم داناوە لەناو فۆلدەرەکەدا من پێویستە سەرەتا ئەمەش بکەینە گلۆس واتە بریقەدار بێ ماتریاڵەکە بە هەمان شێوە ئەنجا تێکشچەری نۆرمال بێنین کە شێوازێکی وەکو بامپ واتە بەرزبوونەوە ئەدات بەو ئۆبجکتێکەوە هەمانە ئەیدین بە نۆرمال بە هەمان شێوە ئێمەش تێکشچەرێکی ترێ هێنین ئەویشیان بۆ ڕەڤنێس واتە تەڵخی ئەو ماتریاڵێک هەیەتی بۆ نمونە زۆر بریقەی زۆر بێتن لەو شوێنانە لە وەکو شێوازێکی پلاستیکی وەکو سکین واتە وەکو پێس دەرەکەوێ ئەوە سپێکولەر واتە بریقەداری من لە ڤیدیۆکانی داهاتوویدا بە تەواوەتی باسی جۆرەکانی ماتریاڵەکەم و ئەو شتانێکەوە لە ماتریاڵدا بەکاردێتن ئەمە لێردا تەنها گەیاندنی بیرۆکەکەیە ئەگەر تۆ شارەزایەکی باشت هەبێ و دەزانی مەبەستم چیە بەڵام ئەگەر شارەزایەکی ئەوتۆت نەبێتن لە ڤیدیۆکانی داهاتوویدا بە تەواوەتی بازدە ماتریاڵەکەم ڤیدیۆیەک تەنها لەسەر ماتریاڵ قساکەم کە ماتریاڵ چکارێکەکە و چۆن ئیشێ سەگەکەین اینجا هێنینە ناو ئۆکتین ماتریاڵەکان کە قسمانە سەر ئەو ئۆبجکتانێکەوە هەمانە یەکە بە یەکەیان خەینە سەر بەو جۆرە تەواو زۆر باشە بەڵام پێویستەکە لێرە دەستکاری ساپلینگی ئەو ئۆکتێنەکەمان بکەین کە پێشەویست دەستکاری ساپلینگەکە بکەین ئەمە تۆزە دەستکاری کەلەر کۆرەکشنی ئەو کەلەری ئەو دیفیوزەکە بکەین تۆزێک دەستکاری بکەین بۆ زۆرە تۆزێک تاریک کۆنتراست و شتی بدەینێ برایت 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 نا زۆرە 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 باو خۆی لێ بکەینەوە تەنها دەستکاری تۆزێک کۆنتراستی بکەین زۆر نەبێتن بەڵام تۆزێک ئەو دیتەیڵانەی کەوا لەسەر سکی نەهەنگەکان هەیە حەزەکەم تۆزێک جوانتر دەرکەوێتن لێرە لە کۆلەر کۆرەکشن ئەتوانین دەستکاری بکەین بەڵێ من زۆرە و تەقریبن تەواوە ئێستا تەواو بۆ شتێکەوە ئەمەوێ ئێستا بە خێرایی بیکەم گینە زۆری ماوە توانم زۆر زیاتر ئیشێ سەر بکەین
بەو زۆرە. دواتر ئەچینە سەر بەشی پێویستەکە لایتینگێک بدەین بە بە شتێک بەو دەوروبەرەی واتە ئەو نەهنگانە. ئەتوانین لایتینگ ئیشی زۆر زۆر جوان لەگەڵ بکەین، بەڵام لەبەرەوەی کە بەڵام من لەبەرەوەی کاتم نییە و دەمەوێت ڤیدیۆکە ڕوون بکەمەوە فێرکاریە، تەنها HDRI بەکارێنین، واتە بلایتێکی سروشتی بە ماپ بەکاری هێنین و ئیشی لەسەرەکەین. لەناو ئەو فۆڵدەریکەوە دامنەوە لایتی تێدا توان هەرو لایتە بەکاروێنەوە. ئێوەش ترەکەوێتە سەر ئەو جەوی کە تێدا بۆنم نەگە ئاسمانەکە هەتە خۆرەتا بێ جوانترە خۆرەتا بێ، نەک ئەو HDRIەوە من بەکاردیم ئێستا. بۆنم منە ئەمەیان زۆر برایتە، پێویستەکەکە زۆر دیکریسی بکەین، واتە پاوەری ئەو لایتە زۆر بینینە خوارەوە، چونکە زۆر زۆر بە قووەتە بەو زۆرە. هێشتا زیاتر نا، زۆر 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 پێویستەکە تۆزێک بەرزتری بکەینەوە. ئەو نا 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 بۆ زۆرە نا سەفەر ئەوە دەکەین بە دوو هەستەکەم باش دەبێ زۆر تقریبان باشە. لەبەرەوەی من بە PNG کەلاری شانزەبت ڕێندەریەکەم و هەروە دیدنزەریشی لێدەم بە هەمان شێوە کۆمپۆستینگەکی زۆری بۆ دەکەم. کێشم زۆر لەگە تاریک ڕوونی شتەکە نابێتن، واتە یەکسەر لە سیمافۆردی ئەکسپۆرتی ناکەین، ئەوە نیە برێتەنها لە ڕێندەری سیمافۆردی شتە سە دەکەین، بەڵام بە تۆزە لێرە ئەزمە ئەجەستی سکایەکەی بکەین بە جۆرە. هەستەکەم ئێستا تقریبان هەر هەمان ئەو ئاسمانەیە کەوا لە ڤیدیۆیەکەدا هەمانە ئاسمانێکی هەوراوی تاڕادێک ڕووناکێکی سپی مەیلە و ساردی هەیە. ئێستا هەستەکەم زۆر زۆر تەواوە و زۆر زۆریش پێرفێکتە. بەو زۆرە سکایەکەمان دروست کرد، نەهەنگەکانیش ئەنیمەیشن بوونە، بەڵام پێویستەکە لێرەدا هەرێکیان ئۆکتێن ئۆبجێکت تاگە چی بدێنین بۆ ئەوەی ئەو نەهەنگانە بە زیاد ڕێندەریان بکەین بۆ ئەوەی کواتە دەرهاتبن، واتە ئەو ئاسمانێکەوا لە پشتی هەیە بەکاری نەهێنین، وارەها بۆ خۆشمان وات لە بە ژێر دەستماندا هەبێتن بۆ ئەوەی ئەگەر بیستمان چەند کارێکی لەناو کۆمپۆستینگدا بێگومان کارمان پێی دەبێتن، من تەنها ئەوانە بە زیاد دەرهێنم. پێویستەکە ڕفلێکشن دەربێنین، ڕفراکشن دەربێنین، یاخود شادوویەکان بە زیاد دەربێنین، بەڵام لەبەرەوەی کاتم نییە، یانی ئەو ڤیدیۆ زۆر دەخیانێت، لەوانەیە چەند سەعاتێک بخیانێت، لەبەرەوە تەنها ئەوها دەکەین. لێرەدا پێویستەکە ڕێندەر بکەین ئۆکتێن ڕێندەر و هەروەها سامپڵەکان کەمتر کەینەوە، لەبەرەوەی ئەمە دینی و زەر بەکارێنین، واتە فلتەری نەمانی نویزەکە زۆر یارمەتی دەرەکە لە ڤێرژنی چواری ئۆکتێنیدا هەیە 100 سامپل بەسە، وهروە دینۆیزت بیوتی پاسشمان کردو و هەموو جی پی یەکانیشمان بەکاربێنین لە کاتی ڕێندەرەکەدا بەو زۆرە. لێردا پێویستەکە فرێمەکان لە فرێمی سفرۆ بێت تاوەکو 150 واتە کاتەکەی لە سفرۆ تاوەکو 150 فرێم بێت، بەماشەوە ئەلێرەمە بکەینە PNG. و لێردا شتێکی تر هەیە، ڕێندەر پاسی بەکارهێنین بۆ ئەو نەهەنگەکان کە بە زیاد بۆمان ڕێندەر بکاتەن، بەماشەوانش بە PNG دەمانەوێت و بیخاتە ناو فۆڵدەری زیاوە و ئیمیج کەلەر پرۆفایلەکەی بکەین sRGB. لە ڕێندەر لای ماسک ئۆبجێکت دووەکە ئەکتیف بکەین کە لە نەهەنگەکانمان دیاری کردبوو بە زیاد بۆمان ڕێندەر بکاتەن بەو زۆرە. لێرەدا فۆڵدەرێکی زیاد بکەینە بە ناوی ڕێندەرێت وایلس، زۆر باشە، بە ناوی وایلس ڕێندەری بکەین ئەمە پاسەکان. لێردا دینۆیست بیوتی پاسیش بکەین، واتە ئەو فایلە ئەسڵیەکەش ئەویش دینۆیست بکاتەن بە هەمان شێوە، ئەویش فایلە ئۆکێ هەیە، یعنی ئەو فایلێکەوە خۆی سیمافۆردی ڕێندەری دەکات، ئەویشمان هەبێتن بە وایلس فۆر ترینینگ. ئۆکێ، زۆر باشە، ئێستا هەموو شتێکمان تەواو تەقریبەن. ئێستا ئەو ڕێندەری کارەکەمان کرد. من لێرەدا ڕێندەرەکە خێرا دەکەمەوە کە هەر فرێمێک بە دە چرکە ڕێندەر دەکاتن، فایلەکانێکە بێکە ڕێندەر دەکەین کە 150 فرەیمە، لەوانەیە نزیکەی پێویست بکە نی ساعتێک سی چرکێک سی دەقەیەک لەوانەیە شتێکی وا بخەیانێتن.
لە پاشەوە باسی فیزیکالەکەم کە چۆن بە فیزیکالش ڕێندە بکەین بۆ وانەیە کە ئۆکتێنیان نییە. باشە لێرەدا لە فیزیکال ماتریال احتیادێنین دەبڵ کلیکەکەین لە شوێنی ماتریال دوارە تێکسچەر ئەچینە بەشی بە هەمان شێوە کەلەر بۆ کەلەر لە نۆرمال بە هەمان شێوە ماتریال نۆرمالەکەمان بەکارهێنین بامپان ناوێ دیسپلیسمنت هیچ ئۆکەی ڕفلێکشن ئەتوانین سپێکولەر بەکاربێنین لێرەدا کە چازێکی لەوانێت تۆزێک واقعیانەتر بە ڕفلێکشنی نهانگەکان بداتەن بەو زۆرە ئێستا تەقریبەن تەوا بوو بۆ بە هەمان شێوە ئەپلای سەر هەر هەموو ئەو نهانگانەکەین کە چواردانەیە بە هەمان تەواوە زۆر باشە. دواتر لە شوێنی ڕێندەرەرەکەی ئەیکەین بە فیزیکال فیزیکال کارنات خودی سینما فۆردا جودی هەیە لێرەدا ساملەرەکەی کە لەوێن دەرکردمانە سە بەڵام لێرەکەین بە پرۆگرێسیڤ بۆ کەسانی کە کۆمپیوتەرەکەیان باش نییە ئەتوانن ئەوەکان تر تاقی بکەنەوە بەڵام پرۆگرێسیڤ تاقریبەن زۆر ڕیاڵ ئەیهێنێتەوە واتە نویز و شتی نابێتن. لێرەدا پێویستەکە کە کۆمپۆستین واتە ئەو نەهەنگانەش بە هەمان شێوە ئۆبجێکتاکەی ئۆکتین جیا بکەینەوە یەکە بە یەکە ئۆبجێکت تاگی چندینی کە فرێم بەفەری یەک دەبێت واتە یەک بەفەر یەک تەنها نەهەنگە کە ڕێندەر یەکەی نەهەنگەکان بە جیا ڕێندەرەکە. لێرەدا پێویستەکە سکاک بێنین واتە لایتینگێکی بدەینێ لە لایتینگکەدا کەلەرەکە پێویستەکە کەلەر بکوژێنینەوە لومینست ئەکتیف بکەین بگەڕێینەوە هەمان ئەو لایتە بەکاربێنین کە لە ئۆکتینەکەدا بەکاروان هێنا ئەپلای سەر سکایەکەی بکەین. پێویستەکە کە دەستکاری برایتنسی سکایەکە بشکێن بە هەمان شێوە لەچن سەربەشی لومینێت بە دوای ئەکسپۆژر لێرەدا کەمی دەکەینەوە هەتاوەکە بتوانندەی هێشتا زۆر باشە تەقریبن باش ئێستا خراب نییە بە ڕێندەرەکەی بکەین بزانین چۆنە لێرەدا پێویستەکات کە گلۆبال ئەلومینیشن زیادکەین کە لایتینگێکی ڕیاڵی بە کاتێک کە ڕێندەر دەبێتن لایتینگێکی ڕیاڵی دەبێتن لێرەش بیکەین بە ئەو شتێکەوە خۆمەداوێت من ئەکسستریر HDRI هەڵدەبژێرم چووکاری HDRI بەکارهێنەوە بە هەماشی ئەمبیان ئۆکلوژن کە شادوێە واتە سێبەرە دات بۆ ئۆبجێکتانی هەمانە هەستەکەم تۆزێک تاریکە پێویستەکە لێرە بچین لە سەربەشی لومینس لێرەدا ئەکسپۆژەرەکەمان دەستکاری بکەین بیکەین بە پێنج واو گەلە زۆر بوو هەستەکەم چوار شەش هەستەکەم زۆر باش بێ باشە من لێرەدا بە خێرای شتەکانەکەم لەبەرەوە ئێوە توان زیاتر کاتی لەگەڵدا بەسەر بەرن لایتینگی کە زیاد بکەن شتی تر زیاد بکەن بۆ ئەوی زیاتر ڕاست شتێکی ڕاستەقینە بە شتەکە دیار بێت من ڕێندەری یەکەم بە خێرایی بۆ زۆرە فیزیکال ڕێندەر بە هەمان شێوە ئەوە تەواوە زۆر باشە لێرەدا پێویستەکە بەفەرەکان واتە ئەو شتانی کە ئەو ئۆبجێکتانێکەوە جیامان کردنەوە واتە کە تەنها نانگەکانم پێویستەکە بەفەرێکی جیا بینێ لێرەدا ئۆبجێکت بەفەر بە هەمان شێوە یەکمان دانەوە لێش لێرەش یەکە تەواوە زۆر باشە اینجا پێویستەکە سکایەکە ئەلفابێ واتە سکایەکە دیار نەبێت لەو کاتێک کە ڕێندەرەکەین واتە باگراوندەکەی پشتی دەرنەکەوێتن دەینە سەر بەشی تاگ لە پاشان سین بای کامێرا دیکتیف بکەین واتە لەلایەن کامێرەوە بە هیچ جۆرێک نەبینرێتن ئەو ئیشەی ئەو لایتینگێک کامان زۆر باش ئێستا تەواوە ئەلفا چانەڵیش ئەکتیف بکەین لێرەدا دەستمان بە ڕێندەری شەکە کرد ئیتر با ڕێندەر بێ ئیتر بەو جۆرە ڕێندەرینگ بە فیزیکال بۆ ئۆکتێن ڕوونمان کردووە کە چۆن ڕێندەرەکەین دواتر دێنێنە ئافتەری پێکت لەنا ئافتەر ئیفێکتیشدا ئەو فایلێکەوە ڕێندەمان کردووە من ئۆکتێنەکە بەکارهێنم زیاتر لە گۆکتێن دەگونجێم لێرەدا پێویستەکات کە ئەوە بکەینە 25 فرەیم لەبەرەوەی پرۆژەکەمان 25 فرەیمە لەبەر کورت بوو ئێستاەوە درێژ بۆ تا فیتە لەگەڵ ئەو ئەو ڤیدیۆیەکەوە خۆمان ڕیکۆردمان کرد و بردمانە ناو سینما 4D و تراکمان کرد جوڵەکان هەمان جوڵە دێتەوە هیچ کێشەیەکی نابێتن بەو جۆرە لێرەدا پێویستەکات ئەو بچێکتی کاوە جیامان کردنەوە لێرە بەکاری بێنینەوە
بە هەمان شێوەیەش بیکەینە 25 فریم ئیشەکەمان تاواکو هاوتا بێ لەگەڵ ئەو کارێکەوە کردومانە لێرە بیکەینە لومامەیت بەو جۆرە زۆر باشە ئێستا هەمووی جیابوونەوە ئێستا لێردا پێویستە ئێمە چی بکەین ئەمە دەکەین دانێت سەر بەخۆ و هەروەها دەبلیکەیت یەکەین کە دەبلیکەیت مان کرد لێردا پێویستەکە کە لوما کیپ بدەین کە باگراوندەکە یعنی ئاسمانەکەمان بۆ جیا بکەینەوە واتە ئەو نەهەنگانە بکەنەوە بەشی ئاسمانەکەی ئەو ئیشە کردومانە بە لومانکی ئەتوانین ئەو بەشە برایت و ڕووناکەی کەوا هەیە ئەلفای بکە واتە نەیهێڵێ کی دەداتێ ئێمە ئەو کیە بەکارهێنینەوە ئەو کارێکەوە کردومانە زۆر باشە لێردا پێویستەکە من ئەو نانگانێکەوە ڕێندەرەکەم هێنا بوونە ئافتەریفێکت ئەو دوو فایلانە بیان کەمە کۆپۆزیشنێکی سەربەخۆ بە هەمانشەوە بیان کەم بە ئەلفامەیتی ئەلفا ئینڤێرس بی بکەونە پشت قەڵاتەکە بەو جۆرە ئێستا تەواو هاوتا بووە لەگەڵ ئەو ڤیدیۆیە کەوا ڕکۆردمان کردووە بە تەواوەتی هیچ کێشەیەکی نییە بەڵام لێردا پێویستەکە ئێمە هەندێک کەڵەر کۆرێکشن بکەین دەستکاری ڤیدیۆکەمان بکەین بۆ ئەوەی لە ڕووی ڕەنگ و لە ڕووی ڤیژوەڵ و لە ڕووی دەستکاریکردنەوە تەواو لەگەڵ ئەو نەهەنگانە و هەروەها ڤیدیۆیەکە بە تەواوەتی لەگە یەکتری بگونجێنەوە تاس بکەیت کە شتێکی ڕیەڵە یعنی لێک نزیک بنەوە ڕەنگەکانیان دەتوانین چەند فلتەرێک تاق بکەینەوە وەکو فلتەری ئیفێکتی لومتری کە ئیفێکتەکە تابێتە بە کەلەر کۆرەکشن ناخودی ئافتەریفێکتی و هەروها لە ئەدۆبی پرایمەریشە لەنا ئافتەریفێکت بە شێوازێکی ئەدڤانسدتر دەتوانین کاری لەگەڵ بکەین من دەستکاری برایتنس و شتەکان دەکەم بە شێوازێکی ڕاندۆمە ئێوە توانن ئەو ئیفێکتانێکەوە خۆتان پێتان باشە لەوانەیە بە مانوێل برایتنس بەکاربێنن بە تایبەت یاخود بچین کرف بەکاربێنین کە بۆ نەهەنگەکان بەو جۆرە چەند کرفێکی بدەین کە دەستکاری ڕەنگە کێ بکەن دەبێت وەتان بیر بێن مۆ دووبارە لە ڤیدیۆکانی پێشتریش داماژم بەوە کردووە دەبێت تۆ ئیکسپیرینسی شتەکان بکەی واتە تۆ زۆر ئیشی لەسەر بکەی تاقی بکەی بەڵام تاوەکو دەگەیە پۆینتێک دەگەیە خاڵێکەوە ئیشی لێ دەکەین تاوەکو دەگاتە ئەو ئاستەی کەوا خۆمان دەبێن هەڵبەتە ئەو ڤیدیۆیەکەوە من کردوومە کاتێکی کەم بۆی تەرخان کردووە واتە من ناتوانم توتۆریالت بکەم 4 سەعات 5 سەعات دابنیشم چکە زۆر دەرەچێ 4 سەعات 5 سەعات کەسێک تاقەتی کردنیشی نیە من لێر دەزان شتێکی سریع تاقی دەکەمەوە ئێژە توانن زیاتر لەسەر کەڵەر کۆرەکشن و دەستکاریکردنی ڕەنگەکان و لومتری و بە هەمان شێوە دەستکاریکردنی زیادکردنی ئەجەستمێنتی زیاتر و دەستکاریکردنی ڕەنگی زیاتر ئیش لەسەر بکەن من لێردا بە تەواوەتی هەموو شتەکان باس ناکەم لە ئافتەریفێکتدا چونکە لێوە ئازادم فرینە کەوات ستایلێک بەکارێنە لەبەرەوەی شتەکە زۆر سپسیفیک نییە واتە ئەتوانن بۆ نمونە هەیە حەزەکە باگراوندەکە ڕەشوو سپی بێتن یاخود هەر تەواوی کارەکە ڕەشوو سپی بێتن یاخود باگراوندەکە ڕەشوو سپی بێتن هەنگەکان بە کەلەرێکی جیاواز بێتن یاخود ڕەنگی تایبەت بە خۆی بەکاربێنێتن لەبەرەوە من نامەوێت شتەکان واتە دیاریکراوتان بکەم دیدیکەیتان بکەم تەنها بۆ جۆرە کار بکەن کەوە خۆم دەیکەم ئێوەش ئایدیای خۆتان بەکاربێنن بیرۆکەی خۆتان بەکاربێنن کرێتیڤیتی و بیرۆکەی داهێنەرانی خۆتان بەکاربێنن بۆ ئەوەی ئیشێکی جوان دروست بکەن باشە بە هەمان شێوە ئەو ڤیدیۆکەوە من کردومە لە ئینستاگرام و ئەوانە چەند دانەیەکی تری لە بڵاو دەکەمەوە چەند ڤێرژنێکی تر ئێوەش هەوڵدەم بە هاشتاگێک یاخود هاشتاگ ڕێشاخ بەکاری بێنن ئینستاگرام لێن دەرێ ئەو هاشتاگە بەکاربێنن دێم کارەکانتان سێ دەکەم هەر کەسێک کە کردی زانتاچە ئاستێک باشە بێگومان پێم خۆش دەوێت کارەکانی ئێوەش ببینم بزانم تا چەند سوودتان بینی و لەو ڤیدیۆانێکەوە من کردوومە و دەیان کەم هیوادارم سوودی زۆر باشی لێ ببینن من لێرەدا دووبارە
كاميرا تراكر بكاردينم بو او فيديو كا كردوما امي او اسمانش دسكاري بكام يوجد توان اسمانا كا دسكاري كام بو شوازي كي خوطان تاني هالبطة او فايلانا تاولنا و فولدرا كا داهيا ايو توان بكاري بينن من لايتينج اوبتيكال فلوريسم بكار هنا بهمان شوا سان بلاجين يكي تر تعقيدا كمونتي دا تاو كشتك درتسي كا بضلي خون بيتن باشا ايوش بيرو كي خوطان بكار بينن شتي خوطان بكار بينن ایدیا و کریتیویتی خودم بکر بینید تیده لرنگ لابجکت کن لدیمن کن لویدیو کده لشوازی ریکورد کردن که شواز شتک بکر بینید که بیروکه چی دهی نران تیده بی ملیر ده تنها بیروکه کم رون کرده و سونیتی کاره کم رون کرده ایو اتوان همان او تکنیکو او رگانی که من بکاری هینم دوباره بکنه و بلان به شوازی تر و به ستایلی تر که کاری که زمانتر بدعت بر هم نکوتای که ده تنها آوانه بتن یعنی کپی و دوباره کار دوباره کار کردن وای من بباشم بود زورم من حالا دم زیادتر لسر کالر کن کار کم زیادتر یعنی آورند او نه هنگام لگل ویدیو که داره بگن زینم بود زورم صور باشه استا تقریبا آخر کن زیگ دمالی حالا بتن من زور کاری ترکم حالا زورم و حتی تنها اونی بلی نهنگ تعقیده کنم و شتی ترش تعقیده کنم و دانم اوش هالدان اوبجکی تر تعقیب کنم و شتی تر تعقیب کنم و بگرم بیدوز دا من دوبن پیوی شتی تر ببینو و حتی شتاکمی با بخیره اینه بیتن تنها اوکو یعنی او شتا بکا تنها من بوم دانوان اوی کمون بوم دانوان تنها بو تعقیب کردنوی که بتوانن تیستی خوطانی لسر بکن و چند کاری چی بکن هر بازشم کرد کار کن تا اینستاگرام بلاک کن و ل اینستاگرام کن فالو کن ل اینستاگرام رشکا و هر واحد هشتگی رشخ با کار بینن بو اوی کار کن تام ببینم و راست رنجی خامی ل سر بدم به خوش حال دم ک سودم هبیت و هر واحد اوج بتوان شتک کن ک جوان بتنو و ل کاری ترو ل ایشی تر دست سودی لبین بالای بام زوره کارکم با شوی طاو کرد لعنه هنده کم کریه بیتن لعنه هنده کویه بیله برای زور زور بخیرای کارکم کردو بالا می واتوانن ویدیو جوانتر بگیرن به شوازی جوانتر ویدیو کم بگیرن و هر شتی جوانتر و رکتر بگیرن تعقیب کن و ایشی لسر کن اوج ویدیو کمانه با زورا خراب نیه بالا هم کش زورا لروی کامیرا تراکینگ و اشتانه هست کم متوانم زیادتر ایشی لسر کم اوش هولدن شتی باشتر بکن زیادر کاتی بوتر خام کن و زیادر یعنی او ویدیو زور سیب کن و او هنگوانی که کردیم همون یکا بیکا دوباره بکن و بطای با دوان سینما فوردی والای بو زورا کارک من درست کرد لایف اکشن چیه؟ لایف اکشن واتا ویدیو اک رکورد دکن یا خود رکورد دکره یا کمپانی هاشی گروه ویدیو اک رکورد دکا داو دیگه کات که کاری گرافیکی لی نداره درست که دیتر به 3D بید با After Effects بید گرینگ نیا گرینگ که سود در ویدیو ریالیتی ور دگری ویدیو راستقینی ور دگری ده این دیتنا پروگرامی After Effects کاری گری گرافیک سوشتی لگا تکل ده که او ویدیو من بود زوره بو ایوش کاری خود هم بکن و او فایلی که دام نوال ویدیو که دا لجه لس دسکریپشن که دا هیا بکاری بینن او نهنگانه و هر واقع ویدیو کاش اتوان با تست خودم بکاری بینن بالا هم لیر داشته که نمی زور دیدی که ایتم کم ایوش کاری خودم بکن و حال دن ویدیو خودم ریکورد بکن یا خود بلشوینی تیر بیرو که زیاستر بکار بینن اوبجکت زیاستر بکار بینن تیکل بکن بکارکتن با اوشتی که جوان درست کن تنها اوشتا نبیتن که من درستم کردو لبرای او کاری که من کردو من شتی که سریعه خیره تنها با روم کردنو ایوه که بزن کاری که چون دکریتن کاتی زیادتری ترخام کن با زیادتر ایشی لسر بکن و ویدیو کانیش میانی لبرای که توز خیره هم کردو اتوان لحنده شوین در رای بگرن زیادتر پلی بکن و پلی بکن و لبرای نمیست ویدیو که زور درو درش بی لا ویدیو کم ده که باسی درست کنی لانه کانی رو دام ده که دیار بوانده کس دیان زور درو درش ویدیو که تاکه ایو بیزار نبین یا خود کسان انتریش بیزار نبین و به هم هموش تانواته و کسانی که بیت تنبلن یعنی طاقتی هم کمشه ویدیو زور کن و هاشا طاقتی تمشای ویدیو زور زور که من خم طاقت من زیکی مثلا به 20 ساعت دامیشم تمشای توتریال فیر کاری کم هر واشم کردوا ایتر بو هر دوچیان بیتن 20 ساعت است کم شتکی باشا دوری بری 30 دقیقه شتکی با ایو شتکان خودم کن و هر واشتاگی هاشتاگ رشاخ بکار بینن که
لانستغرام دا وهروها فولوي انستغرام كم كان رشوكا كبردام رجانا كاريمي تدا بلاودا كم وشي تازي تدا بلاودا كم والستوري كام دا وهروها لبيجا كشم دا بابا كتابت بغرافيكس بلاودا كم هلا تلبریم که کارم زور به همش دام هی ایتالیایی لک نظم خریدی خون فرق کم خون خریدی خونی خون بم که گرافیک سوشتانه موشن گرافیکسم یا خود کار کم یا خود اشی ترب کم تر نظم بدوی چند کم لبریم و زیر ویدیو کم توزه تاخیره بتن و حتی لکات خود نتوان ویدیو کن آماده کم دالی بردن تانه دکم و هر وحا شتیکی تر دمی سرنس بیو بدم لا انستغرام کم یا خود فیسبوک کم نامه چی گزار زورم بوده تن خلق کی زور بسیار دکات نیاد یعنی شتیه ده بپرسید نیان آه تنها آموزش گاری کم آواه کتک کاتی که نامه یک دنیرن کشتک دنیرن پیش بوی نکه بنویسی سلاو تعرف که تاکو سلاو کد جواب دادم آه دل نیابه لواي که تنها بنویسی سلاو باید زوره گلام نادم آه لب ورای دنیسی سلاو دوادری تونی دوادری باشی تری پیش بوی نکاتن سلاو بتوانی پسیار کن با کاملی بنویسی تونی باشی آنها دو پسیار کن با کاملی بنویسی و منش تاکو ولام دادم آه هر همون به یک زار پیش بوی نکاتن مثلا سه تا زار و توش تاخیر کم اگر تنها بنویسی سلاو باید زوره گلام نادم آه ولام اگر او پسیار کن بنویسی و نسی سلاو سلاو خود که خنک کشانی دوای لپاشو پرسیار کن یک به یک بنویسم من جی به یک به یک پرسیار پرسیار کند دادم آه بالام گرت و بنویسی سلاو من دوای بنویسم سلاو دیگه تو اندی بخشی دوای منش بنویسم تو اندی بخشی بالاستی من کاتی آم نیه دارم نیشم یعنی زور چارت پشتی آب کم آشته که داشتی کم تنها باید که سودم بود سن کسانی که بیا کسانی که حذیان لی فیر بن باید که اگر خوازیاری حذد کی فیری موشن گرافیکس و شتانه بی که کاتی پرسیار کی تعبت بواره یکسا پسیاره که بنویسه یکسا بابتا که بنویسه و که مسید زیگه و که نامه یک بینیره ملو کاتی که والام ده بیتن کاتن ده بیتن یکسا والامی پسیاره کانتان ده دما و اگه از سوتان لبینی بیتن اگه تن لسوشال میدیا کنن بیتن لطان روش داله بره و یکا کارانتین و اهه اوشتانه ده بیتن و یعنی خلق لماله ده بیتن امش کاتی چی تقریبا باشترم ده بیتن لانه چوار ویدیو تری ده بفر کاری او دی ویدیو کت که بلاو ده کم و که ویدیو کم یعن تابتا با تنها با موشن گرافیکس دکم و حتی لوانه سینما فوردی بکار بینیم یا خود بس افتر افکت بکار بینیم یا خود هر دوچان با درست کنیم لوانه انتروی چی کرد بیتن که چون دو سکره اش به شکل موشن گرافیک و ویدیو چی تریان که چون گرافیکس و حتی گرافیکس دیزاین یا خود الستریشن درست دکم جار دلنیانی ما چکارک دی بیتن بطاعتی اویشان به همان شوه دکم یعنی لا فوتوشاپ یا خود الستریتر درست دکم ده منام پروگرامی افتر افکت با شیازی کی ساده لعنه انیمیشنی بکن که لعنه با کسانی که حذیان لیفیری موشن گرافیکس بدم لسرت آدرس بدن که ویدیو چی تعریف داده یک باج دو بدن بودن هر شاد بدن دوباره سابسکرایب میکن و رو فالوی سوشال میدیا کن که باید آگاه دارم ببردم و لبایی بردم من همون روز کاری تازه مه همون روز کشتی تازه بلاو دکم و هر شتی کشتن هم بود کوپسیار کردن و از ور بابتانه لبایی موشن گرافیکس و گرافیکس دیزاینی تر اوی که بتوانم ولامی بدم و شهر زمین هبه ولامی بدم و ولام مشته که شهر زمین نبی داری بودن دکم هر شاد بین سرکوتو بین به هیوه کاری جوانم کاری باش